کۆلێرا لە سلێمانیا نیشتەجێیە. هەتا ترس نەگەیشتە سەر بەرپرسەکان نەهاتنە سەر خەت لەگەڵ ئێمە. سڵاوو لێبێ چۆنی بێ زەحمەت تۆ لە شەمعە فەرمیە کۆ توانی تۆزێ ئاوم بۆ یانی ئەمە ناکرێ. ئەو شەمعەی ئاوانەی کە بە نا فەرمی بە قاچاخ خەڵک ئەدەیتە دەست قەدەرێک بەڵام هیچ شەمعەیەکی فەرمی لە پشکنینا دەرنەچوو. لایەنی پەیوەندیدار مەبەستە حکومەتی هەرێمە؟ بەڵێ. لە سنووری پارێزگای سلێمانی نوێترین ئامار بە تووشبووانی کۆلێرا چەندە؟ لیژنەکانی قایمقامیەت چوون هەموو شەمعە نافەرمیەکانیان تێکدا. تەندروستی سلێمانی ناتوانێت پۆلیس بێ بەسەر شەمعەیەکەوە سیقەی ئەوەنەی نەبێ کە ئەمە بە ئاوێکی پاک ئاودرابێت. دەنگۆی بڵاوبوونەوەی کۆلێرا لە سنووری پارێزگای سلێمانی یەکێکە لەو بابەتانەی کە ئێستا زۆر بە زەقی تیشکی خراوەتە سەر و زۆرێک لە ڕاگەیاندنەکان بە خودی بەڕێوەبەرایەتی تەندروستی گشتی سلێمانیشەوە زۆر بە جدی بۆ بابەتە کارەکە. ئەگەر بگەڕێینەوە بۆ هەندێک لە ساڵانی ڕابردوو ڕەنگە ئاسایی بێ بگوترێ بابەتی کۆلێرا ترس و دڵەڕاوکێی خستۆتە دڵی خەڵکەوە، بەڵام کە ساڵانە ئەم بابەتە بە تایبەتی سنووری پارێزگای سلێمانی ئەگرێتەوە، خەریکە هاوڵاتیانی سلێمانیش وردە وردە لەگەڵ بابەتی کۆلێرا ڕادێن، ڕەنگە ئەو ترسەیان نەمێنێ، چونکە دەگوترێت لە زۆرێک لە وڵاتانی دنیایا کە کۆلێرا بڵاوە بێتەوە ئەوە ئاماژەیەکە بۆ خراپی کەرتی تەندروستی لەو ناوچەیە جا هەر وڵات و هەر پارێزگایەک بێ. پرسیاری گرنگ ئەوەیە ئایا کەرتی تەندروستی لە سنوری پارێزگای سلێمانی هەرەسی هێناوە؟ ئەکرێ بڵێین ژێرخانێکی تۆکمەی نییە بۆیە هێندە ئەم کۆلێرایە بەرۆکی سنوری پارێزگای سلێمانی دەگرێت؟ سڵاوتان نەبێت من خونچە تەهام لە شار پرێسەوە چاپێکەوتنێکی گرنگ لەگەڵ دکتۆر هێرش سەلیم جێگری بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی تایبەت بە بابەتی کۆلێرا و هەندێک پرسی گرنگ تایبەت بە کەرتی تەندروستی گفتوگۆکەین. دکتۆر سڵاوو لێبێ. سڵاو لێوە بەخێر سپاس بێن. بۆ ئەم دیمانەیە. سپاس بۆ. سەرەتا با لەوە دەست پێ بکەین ئاماری نوێ تووشبوونی کۆلێرا لە سنووری پارێزگای سلێمانی لە کاتی ئەم چاوپێکەوتنە گەیشتۆتە چەند؟ ڕاستی ماوەی سێ هەفتەیە ئامارەکانی تووشبوون بە سکچوون و ڕشانەوە لە سنووری پارێزگای سلێمانی ڕوو لە هەڵکشان بووە و تا گەیشتە ئەو حاڵەتەی لە هەفتەی ڕابردوو کۆمەڵێک لەو حاڵەتانە بە گومانی کۆلێرا پشکنینیان بۆ کرا و پشکنینەکان لای ئێمە پۆزەتیڤ دەرچوون ئەو هەشت حاڵەتەی کە ئێمە ڕامانگەیاند و دڵنیاین لەوەی کە ژمارەکە لەوە زیاترە لەبەرەوەی ڕۆژانە حاڵەتەکان کەمێک لە چاو پێشووتر هەڵکشانی بەخۆی بینیوە بەڵام ئەوانەی کە تووشی سکچوون بوون تۆزێک حاڵەتەکانیان قورستر بووە. ئەتوانم ئاستی کۆلێرا بەڵام سکچوونێکی قورسە مەبەستت ئەوەیە؟ کۆلێرا بە دڵنیاییەوە وەکو حاڵەتانی کە ئێمە هەشت حاڵەتمان بە پۆزەتیڤ دەرچوو تەوان لە دوای ئەوە هەموو ئەو کەیسانەی کە تووشی سکچوون و ڕشانەوە بن ئەخرێنە ناو چوارچێوەی کۆلێراوە وەکو کۆلێرا مامەڵیان لەگەڵەکرێ و چارەسەرەکرێن تا پشکینەکانیان پشتڕاستەکرێتەوە لەبەرەوەی کە پەتایەک یان ڤایرۆسێک یا بەکتریایەک کاتێک بڵاو بێتەوە هەموو حاڵەتەکانی دوای ئەوە حسابی ئەوەی بۆکەی ئەمە بەپێی یاسا و زانستە پزیشکەکان ئاوا مامەڵە ئەکرێ بۆ جۆرە مامەڵە ئەکرێ بۆیە لە کێوە ئێوە زانیتان لە سنووری پارێزگای سلێمانی ئەگەر هەیە ئەم سکچوونە کۆلێرا بێ؟ تاوان مێژووی کۆلێرا لە سلێمانیە ئەتوانم بڵێم کۆلێرا لە سلێمانیا نیشتەجێیە ئەوە دوایی یەینە سەری بەس جارێ تازەکەم پێ بڵێ یانی وەکوینی لاتوە مەبەستم ینی بۆیە هەموو ساڵێ پێشبینی هەبوونی حاڵەتی کۆلێرا لە سلێمانی کراوە جگە لەوە کە لە پارێزگاکانی تر حاڵەت تۆمارەکرێ بە دڵنیاییەوە سلێمانی یەکێکە لەو شوێنانەی کە گومانەکرێت کە حاڵەتی کۆلێرا هەموو ساڵانە دووبارە بێتەوە بەڵام ئەوەی کە گرنگە لێرەیە ئێمە ئاماژە پێ بین نەبووە بە پەتایەکی گشتگیر یعنی بەربڵاو بە شێوەیە کە لە هەموو گەڕەکێکە حاڵەتی زۆر بێ لە هەموو ماڵێکە هەبێ. دکتۆر سەرەتا ئێستا لە سنووری پارێزگای سلێمانی نوێترین ئامار بە تووشبووانی کۆلێرا چەندە؟ وەکو پێشتریش ئاماژەمان پێدا لە ماوەی سێ هەفتەی ڕابردووە ئاماری سکچوون و ڕشانەوە بە شێوەیەکی گشتی زیادی کردووە لە سەرجەم گروپەکانە مەسەن لە مانگی پێشووە لە مناڵانە پەتای سکچوون و ڕشانەوە زۆر و بەهۆی ئەوەی کە لە مناڵە کۆمەڵێک ڤایرۆسەن ئەبنەهۆی سکچوون ڕشانەوە بەڵام ئەوەی کە لەو سێ هەفتەیە ڕوویداوە. شتێک بۆ بە ئاراستەی ئەگەری کۆلێرا لە ناوچەکەیە، بۆیە ئێمە گومانمان کرد لەو سکچوون ڕشانەوەیە. دوای ئەوەی کە پشکنینەکانیش هەشت کەس بە پۆزەتیڤ هاتەوە، ئێمە گومانەکان زیادی کرد و هەموو حاڵەتێکیش دوای ئەو حاڵەتانەی کە بۆ پۆزەتیڤ هاتۆتەوە وەکو کۆلێرا مامەڵەی لەگەڵ کراوە. حەزەکەم بەرچاو ڕوونیەک بەی بە بینەران، خەڵکیەکی ئاسایی یان کە یەکێکیش ئەگاتە لای ئێوە وەکو حاڵەت چۆن جیای ئەکەنەوە ئەمە سکچوونە نەخێر ئەمە کۆلێرایە، نیشانەیەکی زەقتر هەیە کە ئەم دوانە جیا بکاتەوە لە یەکتر؟ کۆلێرا سکچوون و ڕشانەوەکەی سکچوون و ڕشانەوەیەکی جیاوازە لە سکچوون ڕشانەوەی ئەو ئاسایی، جیاوازیە یانی چیە؟ لەوانەیە نەخۆشەکە خۆی فریای خۆی نەکەوێت لە ژمارەکەی زۆرترە. ژمارەکەی زۆر زیاترە و ئەو دانیشتنەی کە دانیشێت زۆرە ئەکرێ یانی کۆلێرا بەس سکچوون بێ بۆ نمونە ڕشانەوەی لەگەڵ نەبێ؟ بۆی هەیە بۆی بەڵێ هەیە؟ بۆی هەیە بە تەنیا پێچەوانەکەشی ڕاستە هەر ڕشانەوە بێ؟ پێچەوانەکەشی زیاتر سکچوونە زیاتر زیاتر سکچوونە. سکچوونە بەڵام بۆی هەیە ڕشانەوەی لەگەڵ باشە دکتۆر حاڵەت تۆڵەی شێرە. ئەکرێ بڵێین کۆلێرا نەخۆشیەکی نیشتەجێیە لە بەڵێ سنوری پارێزگای سلێمانی بەڵێ. پێم مەڵێی بۆچی پارێزگای سلێمانی بە دیاریکراوی لە کاتێکا ئێمە ناوچەیەکی شاخاوین لە زۆر پارێزگای تری عێراق بە پارێزگاکانی تری هەرێمی کوردستانیشەوە ئاووهەواکەمان تا حەدێک مامناوەندترە یانی بۆ ئەبێ سلێمانی بە تەنها ئەم شتە ئەوەندە تیایا دووبارە بێتەوە؟ خۆی بە تەنیا سلێمانی نییە ڕاستی هەموو عێراق هەموو پارێزگاکان لەوانەیە سلێمانی لە زۆربەیان ئەهوەنتر بێت هێواشتر بێت لەو مەسەلەیە بەڵام بوونی حاڵەتی کۆلێرا لە سلێمانی خۆی لە خۆیان جێگەی پرسیارە لەبەرەوەی ئێمە بە تایبەتی هەڵکەوتەی سلێمانی وەکو خۆت وتت ناوچەیەکی فێنکترە بەڵام لەبەرەوەی ئێستا ئەجوائی عالەم ینی کەش و هەوا لە سەرجەم جیهانە گۆڕانکاری بەسەر هاتووە ئەوە نابێتە قیاس بۆ ئەوەی بڵێن سلێمانی بەڵام تۆڵی نەخۆشیەکە لە چۆن هەتا ئێستا ئێوە نەتوان نەتانتوانیوە کە ئەڵێم ئێوە مەبەستم وەزارەتی تەندروستیە بە شێوەیەکی گشتی ناکرێ دیراسەیەکی لەسەر بکرێ مەسەلەن بنبڕ بکرێ یاخود کەم بکرێتەوە مەترسیەکانی لەسەر سلێمانی لاببرێ؟ ئەگەر بێیتە سەر مێژووەکەی ئێستا ئەم ساڵانەی دوایی نەکراوە کە بە تەواوی بنبڕ بکرێ بەڵام توانراوە لە ڕووی تەندروستی و کۆنتترۆڵێک بکرێت بە تایبەتی لە کاتی هاتنی وەرزی گەرما یاخود ئەگەری بڵاوبوونەوەی کۆلێرا بەڕێوبەراتی تەندروستی خۆپاراستنی تەندروستی سلێمانی بە هاوکاری لەگەڵ بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی و لیژنەکانی قایمقامیەت دایمە پێشبینی هاتنی ئەمەیان کردووە پێشگیریان کردووە بەڵام بەداخەوە کە مەسەرەن کۆمەڵێک هۆکار هەن کە تا ئێستا نەتوانراوە کۆم مەسەرەن یەکێک لە هۆکارانە ساڵانە ئێمە ئەو شەمعەی ئاوانەی کە بە نافەرمی بە قاچاغ بە ڕێگەی نایاسایی لە سلێمانی لەسەر زۆنگاوەکان، لەسەر ئاوی ئاوەڕۆکان، لەسەر ئەو شوێنانەی کە ئاوی پیس تێکەڵی ئاوی پاک ئەبێتەوە دروست دەکرێت. ئایا ئێمە ساڵانە ئەم شوێنانە لە ناوەبرێن؟ بۆ ساڵی داهاتوو سەیرەکەی ژمارەیەکی تر بە هەمان شێوە دروست بۆتەوە. جا تۆ ئەتەوێ پرسیار بکەی یا بێ من پرسیارێ لێ بکەم بۆچی دروست دەکرێتەوە؟ ئێمەش ئێمەش ئێمە کە شتێک ئەڵێی نافەرمی قاچاغ یانی ئێمە دەزگایەکی تەنفیزی نین ئێمە دەزگایەکی پۆلیسی نین ئێمە دەزگایەکی تەنها بەڵام هیچ جیهەتێک لەو جیهەتانە نائامادەی خۆی دەرنەبڕیوە نەتوانێت لەگەڵتانە هاوکاری بکا هەماهەنگی بکا بۆ بەڵام بەدواداچوون بۆ شەمعەی ئاو بە تایبەتی پەیوەستە بە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی و شارەوانی و لیژنەکانی قایمقامیەت. یانی ئێوە لەسەر خۆتانی لابن دکتۆر یان ئێمە لەسەر خۆمانی لا نابین بەڵام ئەوەی کە لەسەر ئێمەیە کە شەمعەیەکی ئاو موافقەی بۆ وەرەگیرێت یاخود ڕێگەی پێدرێ ئیجازەیە درێتێ بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی ئەچێ پشکنین بۆ ئاوەکە ئەکا و ڕێنمایی ئەکات بۆ ئەو شوێنەی کە شەمعەکەی لێیە و ئەبێ دایمە کە ئەیکاتە تانکەرێکەوە کلۆریش بەکاربێنێت بۆ ئەو شوێنە لەبەرەوە ئەوەی لەسەر ئێمەیە وەکو بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی هەر ئەوەندە ئەتوانین ئێمە هەر بکەین. ئەتوانن ئەوەندە بکەن بەڵێ بەڵام کەواتە لە دوو حاڵەت تێناپەڕێ یان ئەوەتا بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی لە ڕێگە لەگەڵ ڕێزما هیچ حساب بۆ ئەو بڕیارانە ناکا کە ئێوە دەرێکەن یا ئەوەتا لە ئەساسا ئەوانیش خۆی هیچی لێ نازانن یانی یەکێک لەو دەنگۆیانەی کە خەڵکی سلێمانی ئەترسێنێ بەردەوام دەگوترێ ئاوەکەی پیسە کەمە بۆ خۆی لەگەڵ سنووری پارێزگای سلێمانی کوفرە. بەڵێ کێشەکە لە مەسەلەی شەمعە نافەرمیەکانایە بەڕاستی. ئەم شەمعە نافەرمیانە ئەتوانی بۆم ڕوونکەیتەوە شەمع یانی خۆی لە ئەساسا شەمعی نافەرمی چیە بۆی بینەران بە تەواوەتی بیزانن؟ شەمعی نافەرمی گەڕەکێک ئاوی نیە. باشە. تەلەفون ئەکا بۆ تەنکەرێکی ئاو ئەڵێ پێویستمان بە ئاوە کە بەڕاستی زۆربەی ئەو گەڕەکە تازانەی لە سلێمانی هەن کێشەی ئاویان هەبوو و ئەتوانم بڵێم 40% ی سلێمانی ئەمساڵ ئاوی کڕیوە لە تانکەر. یەعنی زۆربەی ئەوەی کە ئاوی خەتی دوکانی بەدەست گەشتووە یا لە ڕێگەی شەمعی فەرمیەوە بەدەستی گەشتووە 60%ی گەڕەکانی سلێمانی بوون. باشە ئەی ئەوانەی کە لە ڕێگەی تانکەرەوە ئەوانەی لە ڕێگەی تانکەرەوە بەعزێکی زۆری لەبەرەوەی شەمعە فەرمیەکان فریای ئەو هەموو خەڵکە ناکەوێ لە ڕێگەی شەمعی نافەرمیەوە یاخود تەلەفۆن کە بۆ تانکەرێکەکە ئەو دڵنیا نییە لەوەی کە ئایا هاوڵاتیەکە دڵنیا نییە لەوەی کە لە شەمعی فەرمیی با لە شەمعی نافەرمیی با. هەر ئەسڵەن هاوڵاتی فەقیر چی یاوە لەوەی ئەمە شەمعی سڵاو لێ بێ چۆنی بێ زەحمەت تۆ لە شەمعە فەرمیەکە توانی تۆزێ ئاوم بۆ ئەمە ناکرێ. ئەوە کێشەکەیە ئێمە هەموو ساڵێک ئەم ڕستەیە دووباراکەینەوە ئەڵێین بە هاوڵاتیان دڵنیابن لە سەرچاوەی ئەو ئاوەی بەکاریێنن لە کوێوە بەدەستتانەگات. یانی ئەمە بە ڕاستی هۆشداریە بە هاوڵاتیانی ئەدەن. بەڵێ. کەواتە بێ ئێمە ئاگاداری هاوڵاتیانی سلێمانی بکەینەوە لە بری ئەوەی کە تۆ پەیوەندیەکەی بڵێی بێ زەحمەت تانکەری ئاوی خواردنەوەت هەیە چونکە پێم وابێ جاران واترا بێ زەحمەت پێمان بڵێ ساڵحی شەمعی شەرەف. فەرمیە یا نافەرمیە بۆ هیچ نەبێ پارەکەم شیاوە بۆ پارەش بەی خواردنەوە. بە ئاو بۆ ئەوەی توشی کۆلێرا ببیت و لە خەستەخانە چونکە بکەوی. ئێمە بڵێن بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی لەسەر هەموو ئەو تانکەرانەی کە شیاوی خواردنەوەن لەسەر تانکەرەکان نووسراوە ئەم ئاوە شیاوی خواردنەوەیە یا شیاو نییە بۆ باشە خواردنەوە. پرسیارێک چەند شەمعە ئێوە پشکنینتان بۆ کردووە و دەرنەچووە لە پشکنینە؟ ڕاستی ئەو ئامارە لای بەڕێوەبەرایەتی تەندروستی بە سلێمانیە هەموو تەقریبی هەموو دانێکتان هەیە دوانتان هەیە؟ هەموو ئەو شەمعە فەرمیانەی کە لە ڕێگەی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانیەوە ڕێگەیان پێدراوە ئاوەکانیان پشکنینی بۆ کراوە ڕێژەی کلۆری تێست کراوە کە نا ڕێژەیەکی ڕێگە پێدراوە. شیاوەکە ناڵێم ئەڵێم هیچ ئامارێکتان لە بەردەستە تەنانەت پێم بڵێ بەڵێ دوو شەمعەی نافەرمی هەیە لە پشکنینا دەرنەچووە هیچ هەیە؟ شەمعەیەکی فەرمی لە پشکنینا دەرنەچوو. فەرمیەکانیش دەرنەچوون؟ نا نافەرمیەکان. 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 نافەرمیەکان هیچی دەرنەچووە؟ هیچی دەرنەچووە باشە لەبەرئەوەی ئەم زۆربەی نافەرمیانە هی کێن؟ یەعنی لە کەوکەبێکی ترەوە یان یان هەر لە سنووری پارێزگای سلێمانییە؟ جا ئەوە بە بێ بەرچاوی لایەنە پۆلیس ئەمنیەکان. و تەندرو لایەنی ئەمنی کێیە؟ منی ڕۆژنامەنووس وەڵام ئەدەنەوە یان ئەبێ دکتۆر هێرش و دکتۆر سەباح و وەزارەتی تەندروستی بەڕاستی یانی خۆ تۆ نابێ حسابی ئەو دیو دەگەڵم لەگەڵ بکەی خۆی ئێمە خۆتان بڕۆن خۆتان چارەسەر بکەن. نا ئێمەش هەمان پرسیارمان هەیە کێ ڕێگەی داوە بەو شەمعە نافەرمیانە یانی خۆ ئێوە ئێمە پرسیارتان ئیجازەی هەیە؟ شەمعە نایەین بەڵێ. یانی ئێوە پرسیارتان هەیە؟ لەبەرئەوەی ئیجازەی شەمعە. یانی من ئێستا وەڵامم لە تۆ دەست ناکەوێ؟ ئەتوانی لە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی پرسی کێ ئیجازەی داوە بەو شەمعە نافەرمیە چونکە ئیجازەی پێدانی شەمعە لایەنی حکومی کە لێی بەرپرسە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی و قایمقامیەتی سلێمانی. ئێستا ئێوە وەکو هیچ تەندروستی ڕەب. ئێخەی ئەوانتان نەگرتووە بڵێن ئەم شەمعە نافەرمیانە هی کێن؟ بەردەوام ئێمە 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 گلەیمان لەسەر ئەوەیە ئێمە ساڵانە مەسەن لە دوو ڕۆژ لەمەو پێش لیژنەکانی قایمقامیەت چوون هەموو شەمعە نافەرمیەکانیان تێکدا بەڵام باشە. ساڵی دا ساڵی داهاتوو ئەچێتەوە شوێنی خۆی و ئەچێتەوە باش. شوێنی خۆی و هەمان شەمعە لە عەینی شوێنیشانە بێ لە شوێنیش کە دیسانەوە دروستی ئەمە ئەکەنەوە. ڕامانەکێشێ بۆ ئەو بابەتەی بڵێین کەرتی تەندروستی لە سلێمانی نزیکە لەوەی دەستی لێ بشۆی؟ وەکو وتم هەنێک شت هەیە مەسەلەن ڕەبتی نییە بە کەرتی تەندروستیەوە مەسەلەن ئەگەر کۆلێرا ڕەبتی نەبێ بە کەرتی تەندروستی دکتۆر هێرش ئاخر چی چی ڕەبتی هەیە؟ سەرچاوەی بڵاوبوونەوەی کۆلێرا سەرچاوەی بڵاوبوونەوەی کۆلێرا سەرچاوەی ئاو ئاوی پیسە ئاوی پیسە لەگەڵ ئەو سەوزانەی کە بە ئاوی پیس ئاوە درێت ئێستا کە ئەوەش یەینە سەری باشە دکتۆر کێ ئاگاداری ئەبێ کێ بە قسەی وەزارەتی یانی ئەو شەمعانە بەڕێوبەرایەتی ئاو بە کوردێکەی نابێ ڕوو لە بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی بکا بەڵێ ئێمە بڵێ بە وەرن بۆم ئێمە جیاکەنەوە بە فەرمی ڕاپۆرتمان کەواتە چۆن ناوە بڵێی پەیوەندی بە ئێمە کەرتی بە تەندروستیەوە فەرمی نییە؟ بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی بە دەیان جار پشکنینی ئەم شەمعە نافەرمیانە و ئاگادارکردنەوە لەسەر ئەم سەرچاوە پیسانە باش دراوە بە دکتۆر لایەنی بۆی پەیوەندیدار focus لابەرین لەسەر بۆی شەمعەکان نا بە بەڵێ. تەواوەتی یانی بابەتەکە بریتیە لەوەی بەڕێوەبەرایەتی ئاو بە مەبەست بێ یا بە بێ مەبەست ئاوێک دابەشەکا بەسەر دانیشتوانی پارێزگای سلێمانیە بە نەتیجە حاڵەتەکان ڕوو ناکەنە بەڕێوەبەرایەتی ئاو ڕووەکەنە بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی یانی لانی کەم لەبەر خۆتان لەبەر ئەو ژێرخانە داماوەی کە هەتانە سلێمانی ئەناڵێنێ بەدەست نەبوونی دەرمانەوە یانی کەواتە ئێوە چۆن ئەم بابەتە ڕاییەکەن یانی بۆ ناچنە هەولێر بۆ ناچن لەگەڵ وەزیر دابنیشن یانی بۆ بەڕێوەبەری گشتی نایە لەگەڵتانا پێم مەڵێ کردوومانە چونکە من نەتیجە نابینم کردارێکی بە ئەنجامم پێ بڵێ نەتیجەیەکم پیشان بە بڵێین هاوڵاتیانی سلێمانی ئاگادار بن ئەمەش کراوە کە ئێوە ئاگاتان لێ نیە. جا خۆی من لە بیدایەت ئاماژەم پێدا بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی ئەوەی لەسەری بووە وەکو دەزگایەکی خزمەتگوزاری پێشکەشکردنی خزمەتگوزاری پاراستنی ژیانی هاوڵاتیان. و پاراستنی خەڵک لەو ئافاتە تەندروستیانەی کە ڕووبەڕووی ئەبێتەوە. بەڵام کێ هۆکاری ئەم ئافاتانەیە؟ ئێمە وەکو وتم دەیان جار ڕاپۆرتی بەڕێوەبەرایەتی خۆپاراستن دراوە بە لایەنی پەیوەندیدار. لایەنی پەیوەندیدار مەبەستی حکوومەتی هەرێمە؟ بەڵێ. دوور نییە. وەڵامتان نایەنەوە؟ دوور نییە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانیش ئاگای لەم شەمعە نافەرمیانە نەبێت. دوور نییە لەوانەیە خەڵکێک لە پشتی ئەم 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 ئەگینا ینی کابرا یانی تەنانەت بتوانێت شەمعەی ئاویش ئەبێ بڵێین دەستی لە پشتەوەیە؟ هەموو شتێ لەم وڵاتەیە گومانی ئەوەیە کە دەستێکی لە پشتەوە بێت یعنی بۆچی بۆچی ئێمە ئاگاداری لایەنی پەیوەندیدارەکەی نۆ مەسەن بەڕێوەبەرایەتی ئاو بەڕێوەبەرایەتی ئاو سەرو خۆی ئاگادارەکاتەوە یعنی ئەی کێ ئیجرائات بکا ئەم ئەگەر هەموو ئەم هەموو سەرە بێسەری کە کەس نایبینێ بەڵێ. باشە بۆ نایەن لە سنووری پارێزگای سلێمانی لەگەڵ بەرپرسە باڵاکان یانی ئێمە ئۆتۆماتیکی نەڵێین سلێمانی زۆنی سەوز کە بۆ خۆی عەیبە بەڵام ئەمەش ڕاستێکەیە بەرپرسانی یەکێتی نیشتمانی کوردستان ئەوەی بەرپرسی یەکەمە لە سلێمانی وەڵامتان نایاتەوە ئامادە نیە دەرگاتان لێ بکاتەوە ناتوانن ئەم دۆخەی تێبگەیەنن سلێمانی یەک دنیا ئازاری هەیە بۆ هەموو مانگی هەشتێکیش ئەبێ کۆلێرای بێتە سەر. ئەزانی خونچە خان ئێمە تەجروبەی زۆرمان هەبووە لەگەڵ ئەو جۆرێک لەو پەتایانە بە تایبەتی سەردەمی کۆرۆنا هەتا ترس نەگەیشتە سەر بەرپرسەکان نەهاتنە سەر خەت لەگەڵ ئێمە وەکو خۆت بینیت لەسەر ئەی دوو تەنکەری شەمعی نافەرمی ئاو بۆ نانێرن بۆ ئەوان تووشیان کەن و دەردەکە بین و بێن بە بەهاناتەوە مەسەلەن ئەوان چ بەس پێویستیان ئەوەتان بۆیە هەیە ئاوی مەعدەنی خۆنەوە و کێشەیان نییە ئاوی لەو مەعدەنی لە سنووری پارێزگای سلێمانی و هەموو هەرێمی کوردستانیش ئاوێکی پاکە؟ شەرت نییە. یانی جیاوازی هەیە؟ تەنانەت هاوڵاتیان کە ئاوی مەعدەنیش ئەکرن مەرج نییە پاک بێ؟ مەرج نییە. چۆن جیای کاتەوە خەڵک؟ خەڵک ئەزانی ناتوانێت جیای چۆن؟ کاتەوە؟ خەڵک ناتوانێت جیای کاتەوە نەخێر. یانی من یانی پارە ئەیەم بە نەخۆشی. لە هەموو هەر لە ئاوا نییە لە خواردنیشا پارەی بە نەخۆش. ئێمە جارێ باسی بابەتێک ئەکەین کە بەڵێ. بریتییە لە ئاو و بە تایبەتی سەوزە و میوە. بەڵێ. خەڵکێکی هەژارمان هەیە کە ناتوانێ خوا پیاوانە نانێکی گەرم و گوڕ بخوا، لانی کەم سەوزە و میوەکەی هەیە. لە سنووری پارێزگای سلێمانی ئەو پیاوە هەژارەی کە پارە لە گیرفانیا نییە، سەوزە و میوەکەش ئەبێتە دەرد بۆی دکتۆر ئێمە گیان. ڕامانگەیاندووە هیچ سەوزەیەک پارێزراو نییە، هاوڵاتی با سیقە بە یەک سەوزەی سلێمانی بە سلێمانی بە تایبەت هەموو هەرێمی کوردستانیش بە گشتی سیقەی ئەوەنەی نەبێت کە ئەمە بە ئاوێکی پاک ئاودرابێت تەنانەت ئەوەشی کە لە لەو مەعمەلانەی کە ئەڵێن سەوزە پاکەکەینەوە تەنانەت لەوێش ئێمە زۆر دڵنیانین کە ئایا ئەم سەوزەیە بە شێوەیەکی زانستی پاکەکرێتەوە یان نا لەبەرەوە هاوڵاتی پێویستە خۆی وەزارەتی تەندروستی ئاگای لێ نیە، بەڕێوەبەرایەتی تەندروستی ئەڵێ ئەوەی لەسەر شانی ئێمەیە کراوە، ئەچیتە بەڕێوەبەرایەتی ئاو ئەڵێ ئێمە لە پشکنینەکانا سەرجەم ئاوەکانمان پاک دەرچوون بۆیە بەو جۆرە مامەڵەی لەگەڵ ئەکەین. ئەم خەڵکە هاوار بۆ کێ بەرێ دکتۆر؟ هەر بەڕاستی ئاگاتان لە خەڵکە ئەزانن چۆن ئەگوزەرێ؟ ئێمە ئێمە لەبەر یانی ئەو مەهامەی کە لەسەر تەندروستیە زیاتر مەهامێکی ویقایی خۆپاراستنە لەگەڵ چارەسەرییە ئێستا وای ئاخر ئەمە لە لێهاتووە. وڵاتێکە ئێمە کە بەڵێ بەڵێ. مرۆڤەکان ڕێزیان لێ بگیرێ. بەڵێ. ئەی لە شوێنێکی وەکوو هەرێمی کوردستانا؟ هەرێمی کوردستان ئەبێت هەموو بەڕێوەبەرایەتی فرە تەندروستی. هۆکارە. ئێستا بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی ناتوانێ پۆلیس بێ بەسەر شەمعەیەکەوە. ناتوانێ پۆلیس بێ. من بەڵام ئێستا ئەتوانێ چم پۆلیس ئاگادار بکاتەوە بۆ شەمعەکان. بەداخەوە ئێستا مەسەلەن تۆ ئەچین پشکنین بۆ دوکانێکی سەوزەفرۆشەکەین سەیرەکەن شتێکی نامۆ ئەبینی لەوێ باشە. ئەمڕۆ بەپێی یاسا دایەخێ. یا دایەخێ یا غەرامەی بۆ ئەکەی. باشە. سبەینێ ئەمان شتەکاتەوە یعنی تۆ ئەبێ تۆ خۆ دایمە ئیجرائاتی حەرەسێک واو هەبێ. کردووە تۆ ئیجرائاتی واو کردووە دوایی سەیر بکەی خرابێتەوە بەر بەڵێ. مەیانەکە و بەڵێ بە تەئکید. باشە ئەمە پەیوەندی بەوە نییە تۆ سەر بە حیزبێکی لە دەرەوەی یەکێتی و پارتی بۆ نمونە تۆ گۆڕانی؟ نا ئەسڵەن من لە ناو بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی بە هیچ شێوەیەک یانی حزبیانە بیرمان نەکردۆتەوە بەڵام. باسی لایەنی بەرامبەرەکەم کە چۆن مامەڵەو لەگەڵەکا ئێوە تۆ ڕەنگە بۆیە کارەکانە ناچێتە جێی خۆی لەبەرئەوەی گۆڕانیە یان ئەمە پەیوەندی نیە لەناو بەڕێوبەرایەتیەکەتا؟ نا نا ئەمە دەزگایەکی ئەی خزمەتگوزاریە باشە خۆ تەنانەت بەڕێوەبەریە گشتیەکەت سەر بە یەکێتی نیشتیمانی کوردستانە و پارێزگای سلێمانیە ئەو ئەویش بۆ ناتوانێ بیکا؟ ئەویش هەوڵەکانی خۆی داوە وەکو پێم وتی فرە لایەنە ئێمە وەکو بەڕێوبەرایەتی یانی هەوڵی تەندروستی دکتۆر سلێ. سەباحیش هەیە کە سەری نەگرتبێ؟ بە تەئکید لەبەرئەوە یانی وەکو پێم وتی بۆ نایەنە ماڵەوە دکتۆر بۆ هەمووتان یانی نایەنە ماڵەوە و هەموویان ڕادەستکەن بزانن چیەکەن بێین بە کێ؟ پرسیارەکە لای ئەوانە کە ئەوان وەڵامی بین پشکنینەکە بە چێ؟ نێنەوە با ئەوانش بنە دەست ئەوان. یانی تۆ ئەگەر خۆ ئەم خەڵکە یەک جار ئەگەر بمرێ باشتر نییە لەوەی هەموو ڕۆژێ بمرێ؟ نا تۆ ئەو کاتە خەڵک ئەدەیتە دەست قەدەرێک بەڵام لانی ئەی کەم ئێستا لە ئێمە دەستی کێیە؟ ئێمە لانی مەگەر کەم ئێستا ئێمە خەڵک لە دەستی چڵەپوو خۆیان شێگەیە نییە دەستی دکتۆر؟ پێوە بگرین ئەتوانین هیچ نەبێ هیچ نەبێ ڕێکاری چارەسەری بدۆزینەوە یعنی چارەسەری نەخۆش مەبەستم باشە. چارەسەری سەرچاوە نا ئێمە ئەمە بە تەنیا لە سلێمانی نیە تەوان کەرتی تەندروستی نەبوونی دەرمان لە هەولێریش هەیە؟ لە بەڵێ لە هەولێریش هەیە بەڵام دوای ئەو بەڵامەمەوێ من دکتۆر دوای ئەوە ئێمە کەرتی تەندروستی لە هەرێمی کوردستانە داڕمانەکەی گشتییە، لەبەر چی؟ لەبەرئەوەی ئەو بودجەی کە بۆ تەندروستی دانراوە ناکاتە چارێکی چارێکی ئەو بودجەی کە دراوە بە هێزە هەرچی ئەمنییەکان. وەزارەتە ئێمە ئەناڵێنین بەدەست نەبوونی بودجەی تەرخان نا، کرا. تۆ من سەیری کە. باسی کەرتی تەندروستی لە سلێمانی ئەکەم کە بەڵێ. بەهۆی ئەم دۆخەوە بێگومان ئێمە تەندروستی هەموو هەرێمی کوردستانمان بەلاوە بەڵێ گرنگە بەس وایە. باسی ئەوە ئەکەم تەندروستی سلێمانی هەمیشە لە بەینی قەوسەکا دەوترێ لە قەیرانێکایە. کەی کێشەی چاک دارایی ئەکرێ؟ هەیە. کێشەی دارایی لەوانەیە لە کۆرۆناوە بەرۆکی سلێمانی گرتووە. بەڵام لە دەیان کۆرۆنایا جار. جوهدێکمان بینی تەندروستی سلێمانی ئەوەی کردی یانی سەری هەمووی سوڕمان. بەڵێ ئەخر ئەوە بە جوهدی یانی بەڕاستی ئەوە بە هێزی مرۆیی کراوە ئەوەی کە کرا بە خۆبەخشی کارمەندەکان بوو پزیشکان بووە ئەوە بە خۆنەویستی ئەوان بووە بە جوهدی حکومەت نەبووە کە توانیومانە باش کەرتی تەندروستی لە تەندروستی لە سلێمانی پێویستی بە چاو پیاخشانەوە هەیە؟ سلێمانی بە تایبەت هەرێم بە گشتی بەگشتی لەبەری ماوی بەرنمەکەم بەرەو تاوبوو نەچێ دوو پرسیاری تری خێرام هەیە بەڵام عفو جوابی و پرسیارم نەیە تۆ سلێمانی بۆیە دایم ئێمە لە سلێمانیە کێشەی پارەی نەختینە هەبووە بە تایبەتی لەسەر مەسلەی ئەو پێداویستیانەی کە پێویستمانە ئێستا ئێمە قەرزاری دنیایەک لە کۆمپانیاکانی سلێمانی لەبەرەوە هیچ کۆمپانیاک ئێستا ئامادە نییە ئەو ئەو شتێک کە پێویستمانە بە تەواوی بۆمان بێنێ یعنی بە نیوە ناچڵیش نایە بەدەست قسە و باسێک هەیە لەسەر ئاماری تووشبووانی شێرپەنجە هەمیشە لە ساڵانی ڕابردووە گوتراوە ئەو ئامارەی کە بڵاوەکرێتەوە ژمارەیەکی زۆری هی ناوەڕاست و باشووری عێراقە بەڵام لە سلێمانی چارەسەر وەرەگرن بەڵام ئێستا قسەیەکی کە دەکرێت لە پەنایە کە ئەویش ئەوەیە تووشبووانی شێرپەنجە بە تایبەتی لە سنووری پارێزگای سلێمانی زۆر زیادی کردووە، ئەمە وایە؟ ئەگەر وایە بۆ؟ سنووری پارێزگای سلێمانی بە تایبەتی نییە، حەزەکەم بزانی یانی ئەم قسەیە ڕاست نییە؟ نەخێر، ئێمە ئەگەر بچن ئاماری نەخۆشخانەی هیوا وەرگرن، تەبعەن لە سە هەزارە تەقریبەن ئەتوانم بڵێم 1500 کەس لە سلێمانی ئەو ئامارانەی کە وەرمان گرتووە ساڵانە تووشی شێرپەنجە ئەبن بە حاڵەتی تازە یعنی ئاماری تووشبووانی شێرپەنجە لە سلێمانی هێڵی سووری تێنەپەڕاندووە؟ نەخێر بەپێی ستاندەرە عالەمیەکان یەک point نۆیە ئێمە لە سلێمانی ئەوەی کە هەیە یەک point پێنجە بەڵام ئامارەکە کە زیادەکا ئێمە زۆرێک لەو نەخۆشخانە لە نەخۆشەکانی خواروی عێراقینمان بۆیە ئەوەی کە زیادە زیاتر لە ناو مناڵە تێبینیمان کردووە زیایی کردووە بە تایبەتیش مناڵان زۆربەی لە خواروی عێراقەوەیەن بۆ ئێرە یعنی هەرچەنە ئەمە لە ساڵی ڕابردوو پێشووتریش مەسلەی وەرگرتنی نەخۆشی خواروو ئەومان کەم کردۆتەوە نەک ڕامان گرتووە کەممان کردۆتەوە لە پەنا ئەوەشەوە حکوومەتی عێراقی ئەو چارەسەرانەی کە پێشتر ئەییا لە بۆ نەخۆشانی شێرپەنجە ئێستا کەمی کردوەوە زۆر زۆر کەمی کردوەوە بۆیە دایمە ئێمە لە قەیرانین لە مەسەلی نەخۆش نەخۆشی شێرپەنجە لە سلێمانی نەخۆشخانەی هیوا ئەگەر سندوقی کۆمەکی شێرپەنجە نەبێ دڵنیابە هیچ هیوایەک لە هیوایا نابینیتەوە. دکتۆر هێرش سەلیم، جێگری بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی، زۆر سوپاس بۆ ئەم چاوپێکەوتنە. سوپاس بۆ ئێوەش. لە شارپرێسەوە چاوپێکەوتنی ئەمجارە کۆتایی هات. لە ئامانەتی خوایە بن.